بێگومان شاعیر ئەحمەد محەممەد یەکێکە لە شاعیرە دیارەکان و زۆرێک لە بەرهەمەکانی لەلایەن هونەرمەندە ناودارەکان و هونەرمەندە دەنگخۆشەکانەوە کراونەتە گۆرانی. یەکێک لە هونەرمەندانە ناسڕی ڕەزازی، عەدنان کەریم، کەویار هانی و زۆرێک لە هونەرمەندانی تر شیعرەکانی ئەحمەد محەممەدیان کردوتە بەرهەم و کاری جوان. بێگومان لە ئێستادا نامیلکەی شیعری ناسنامەی باران کە لە نووسینی شاعیر ئەحمەد محەممەدە لەگەڵ ئەلبومی شیعری کە ئەم ئەلبومەش هەر بێگومان بە دەنگ لە دووتوێی سیدیەکدا هەر بە ناوی ناسنامەی باران، واتە هەر بە ناوی نامیلکە شیعرێکەوە ئەمڕۆ لە هۆڵی نالی لە هۆتێل ڕەمادا بڵاوکراوەتەوە. بێگومان سەرجەم شیعرەکانی ناو ئەم نامیلکەیە سەرجەمیان نوێن و زۆرینەی زۆریان لەلایەن ئەو هونەرمەندانی کە ئاماژەم پێکرد کراونەتە گۆرانی و ئەم بەرهەمە لە ساڵی 2017 بە ناوی تەمەن بڵاو کراوەتەوە، ئەمە ئەبێتە دوا بەرهەمی ئەدەبی دوای 4 ساڵ لەو بەرهەمە.